لە دوای تێپەڕبوونی زیاتر لە مانگێک لە کێبڕکێکانی یۆرۆی 2024 ئەڵمانیا کە لەوێ کۆمەڵێک کاری جیاواز و و وەکو میدیایەکی کوردی میدیایەکی هەرێمی کوردستان و عراق کوردسات هەمیشە لە ناو بۆنە گەورەکاندا ئەمجارەش ئامادە بوو. بۆ سپۆرت مەگەزینی ئەمجارە ئەو بابەت و هەواڵە گرنگ و ڕووداوە گرنگانەمان بۆ ئامادە کردوون کە لە ئەڵمانیا تۆمارمان کردوون، ئەو وێنانەی کە ئێوە نەتان بینیوە یاخود کەمتر بینیوتانە. ئەوەی کە بینەری یۆرۆی 2024 ی ئەڵمانیا بوو زیاتر ناو لاکێشە سەوزەکەی ئەبینی، زیاتر کێبڕکێی نێوان تیپەکانی ئەبینی، بەڵام کە ئێمە لە ئەڵمانیا بووین وەکو تیمی دەزگای میدیایی کورسات کۆمەڵێک وێنە و کۆمەڵێک بابەتی دیکەی جیاوازمان بۆ ئامادەکردوون کە ڕۆژانە ئێمە لە کورسات و لە کورسات نیوز و لە سۆشیال میدیای کورساتەوە بۆمان بڵاوەکردنەوە و هەندێکیشیمان لەم بەرنامەیە بۆ ئامادەکردوون کە بڵاوێکەینەوە. یەکەم بابەتمان ئامادەبوونی کەسانی خاوەن پێداویستی تایبەت بوو لە یاریگاکانی یۆرۆی 2024 کە چۆن ئاسانکاری کرابوو بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت کە تا بە ئاسانی بگەنە ناو یاریگاکان و بینەری کێبڕکێ بەهێزەکەی یۆرۆی 2024 بوون لە سەرەتاوە هەتا کۆتایی. بینەری ئەو بابەتە بن. پێداویستی تایبەتیش کە هاتووی بۆ یاریەکە ئەمەوێ پرسیار لەسەر ئەوە کەم هەمیشە باسمان لەوە کردووە کە لە یۆرۆیە هەموو وردەکاریەکان باس کراوە تەنانەت بۆ چوونە ژوورەوەی کەسانی خاوەن پێداویستی تایبەتیش. بۆ خاوەن پێداویستی تایبەت تکتی بەرە هەرزانترە و شوێنی تایبەتیشیان هەیە خاوەن پێداویستی. پێشتر هاتووی بۆ یاری؟ وەڵای زۆر جار هاتوومە سەیرم کردووە ڕۆیشتووم. تکتەکان لە هەر لە ناو بە ئۆنلاین هەرزانتر بووە؟ لە بۆ کەمەندام لە شوێنی خۆی هەیە چی شوێنی تایبەتی شوێنی خۆی تایبەتی خۆی یعنی پارە تکتان لێ سەن بەس کەمترە؟ کەمترە. لەگەڵ کەسێکیشا بە بەلاش کەسێکیش لەگەڵ منە تێتە ژوورە بە بەلاش بە نیوە کەسێکیش لەگەڵ منە بەلاشە. یعنی ئەو کەسە بێ بەرامبەر و تۆش بە نیوەی بە نیوە. چەنەم یاری تەبی؟ وەڵای من هەموو یاریەکان ماڵم لێرەیە. لێرە نزیکی هەموو یاریەکان هاتووی؟ هەموو یاریەکان تێم سەیرەکەم لێرە ئەڕۆم. هاندەری کوێی؟ ئەڵمانیا. باشە ئەڵمانیا ئێستا out کراوە. out کراوە. ئێستاش پێم خۆشە ئیسپانیا بیوات. ئیسپانیا لە ئەڵمانیاشی بردبوو. ئەم شوێنە تایبەتە بە کەسانی خاوەن پێداویستی تایبەت بۆ ئەوەی بە ئاسانی بێنە ناو یاریگاکەوە و بینەری یاریەکە بن. شوێنەکە بە تەواوەتی دوورە لە پلیکانە بۆ ئەوەی بە ئاسانی بێنە سەرەوە و بتوانن یاریەکە ببینن. هاندەری زۆر جیاواز بەدیەکەم داونی لێیە نابینای لێیە و ئەوانەی نابیسترێن ئەم هاندەری دواوە نابینایە تەنها لە ڕێی دەنگەوە هەست بە یاریەکە کەو چێژی لێبینێ بەڵام هاتۆتە ناو It's a great game. Yeah. It's great. It's perfect. Perfect. ئەمە هاندەرێکی نابیستە لێرە هاندەرێکی داونی تایە. بابەتی دووەم هاندەرانە لە یەکێک لە یاریەکانە یاری نێوان ئەڵمانیا و ئیسپانیا بوو کاتێک لە دەرەوەی یاریگا لێدوانی هاندەرانمان وەرەگرت هاندەرانی ئەڵمانیا و ئیسپانیا لە یەکێک لە دیدارەکانمانە لەبەردەم مایکی کورساتە تووشی گفتوگۆیەکی توند بوون گفتوگۆکەیان لەسەر ئاستی ئەڵمانیا و لەسەر ئاستی ئیسپانیا بوون چاوەڕوانمانە کرد کە پێکەڵپژانێک لەبەردەم کامێرا و مایکی کورساتە ڕووبا بەڵام دواجار بە سێڵفیەک کۆتاییان بە گفتوگۆ گەرمەکەیان هێنا بینەری بن. با کۆمەڵێک. هاندەری هەڵبژاردەی ئەڵمانیا ببینم. Hi, how are you? I want to. What do you expect for today's game? We hope Germany will rock this. España is a good Gegner. Germany is win. I hope so. Yes, We will win. We will win. We hope so. 3-0. 3-0. Yes. 7-1. Alman is also 3-0. Almania. I think that Germany is a great team, but Spain No, but- I think will win. Spain will win by the minimum. By the Niklas minimum. Füllkrug. But I had to say that I am in Germany and I don't see any German people because the only people that is singing and is making noise are Spanish people. 30 years ago, there was nobody from Spain at the World Cup. There was nobody. Italy no, Spain no. There was maximum 1,000 people. Musiala or Yamin Yamal? Lamine Yamal is the best. Musiala, Yamin Yamal. Yeah, they both great players, Yeah, I know. and we hope of a great game and the best. I will have win. I have to say that good luck for Germany, but Yeah, Spain will win in my opinion. Good luck, man. you too, sir. Selfie. Selfie. ئەمە گفتوگۆیەکی نێوان هاندەرانی ئیسپانیا و ئەڵمانیا بوو لەبەردەم مایکی کوردسات نیوزە هەرێکە و بەڵام ئەوەی کە گرنگ بوو لێرە یەکبوونی ئەمان بێ هیچ ڕوبەڕوبوونەوەیەک لە نێوان هەردوو لایەنە بۆچوونی خۆیان لەسەر تیمەکەیان دەربڕی و دواتریش بەیەکەوە وێنەی سێڵفی یادگاریان گرت بە دڵخۆشیەوە ئەیانەوێ بڕۆن بەرەو ناو یاریگا بۆ بینینی یاریەکە و هاندانی تیپی دڵخوازی خۆیان. ئەو بەشە بوو لە کەشی بەردەم یاریگای یۆرۆ پێش یاری بوو دوای یاری شتێکی تر بوو بۆمان تۆمار کردن بەڵام ئەمەوێ بەدەر لە بابەتەکانی دیکە لە ئێستادا ئەوانەی کە لە کورسات بە درێژایی یۆرۆ ئیشیان کردووە بەڵام دەرنەکەوتون لە سپۆرت مەگەزینەوە چەند کارەکتەرێک چەند کەسێک میوانە بن. یەکەم میوانی ئەم جارە کوێستان فایەق دەرهێنەری ئەم بەرنمەیە کە هەمیشە بەم دەڵێ ئامادە بە بڕۆ بۆستە بە ئەم جارە من بە کوێستان بڵێم بەخێربێی کوێستان خۆشحاڵم. خۆشحاڵتر بووم. کاری دەرهێنەری لەگەڵ ئێستا لە بەردەم کامێرا ساڵانێکی زۆرە بێگومان ئیشەکەی و ماوەی چەند مانگێکی شەبێ لە سپۆرت مەگەزین و ئەم مانگە من لەگەڵتانە بووم هاوکارانی ترمان کاگاری کاک سەرکۆ لەگەڵتانە بوون وەکو دەرهێنەرێ چی لەسەر یۆرۆڵی و چی لەو مانگاڵی کە ئەرکی زیاترتان لەسەر شان بوو. خۆشحاڵ بووم. زۆر سپاس. ئەم مانگە بەجدی هەنێک کارمان زۆر زۆر زیایی کردبوو ئەرکەکانمان زیایی کردبوو بەس لەگەڵەوە ینی چێژێکی هەبوو لە ناو کارگەی کولتور کە هاندەران تەبینی بۆ جۆش و خرۆشەوە هاتم بۆ سەیری یاریەکە ینی تۆش ئەو هەموو هیلاکی و ماندووبوونە و بیرەچۆ ینی کەوت من کارێکەکەم کە خەڵکی بۆ شێوەی سێریەکەن و پێی دڵخۆشە بن ینی جاری وا بۆ هەنێ خەلەل و هینمان دروست ینی بۆ دروستە بوو بەس هەنی حلمانە کرد بە چارەسەری کەن هەر کێشەیەک هەبێ ئەبێ لای ئێوەیە چارەسەری کەن و زوو بیخەنە پەخشەوە. خۆتان لەگەڵ یەکتری شاتوشی و کێشەیە بوون کاتێکە لە ئەڵمانیا ڕاستەوخۆ. چەند جارێمان کردێتەوە دەنگنا بوو ئیتر دوایی حلمانە کرد یان ئەچوینەوە لای هاوکارانمان کاگاری و ئەم کێشانە لای بینەران بێگومان ناڕوونە هەندێک جار ئەم کێشانە لە چیەوە ڕوویە کوێستان؟ وایە ئەم کێشانە ینی جمهور ئەو کەسێک کە سەیری تیڤەکەکە نازانێ ینی کە تۆ بۆ ئەم کێشەیە و تووشە بێ بەس جاری وایە ینی لەپڕ شتێک دروستە بێ لە جەوە شتێک دروستە بێ کە چاوەڕوان نەکراوە ینی لە پڕ مایکێکە کوژێتەوە کامێرێک جوڵەیەکەکە شتێک خەلە لێ بکە بێ جیازێکە کوژێتەوە لە دەست یا تویان نییە بەس هەمووشی لەسەر شانی توێ. ئەڕۆڵایی تر هەموو شتێک کێشەکە دێتەوە بە سەر شانی تۆ بەس ئەوەیە کە بتانی حەلی کەیت و لەو کاتە چارەسەرێکی بۆ دۆزیتەوە و کێشەکە ئەوە لەسەر شاشە دەرنەکەوێت. چ کاتێک دەرهێنەر زۆر دڵخۆشە بێ لە بەرنمەیە؟ لەو کاتێک کە هەموو شت پێش بەرنامە حازرە لە بەرنامەیە تووشی هیچ مشکیلێ ناوی ینی هەموو شتەکان کۆتاییشی بێژەر خواحافیزیەکە. بالضبط کە ئەڵێ حازر کۆتایی پێبێنە ئەڕای ترەوە بەرنامەکە و بەبێ کێشە ڕۆشت بێ زۆر زۆر بۆ دەرهێنەر خۆشە. باشە هەندێک جار ئێمە ڤیدۆ ئەنێرین بۆ تۆ. بۆ مۆنتاژکردن بەڵام quality ەکەیشی باش نییە زۆر جار تووشی ئەو کێشەیە بین ئەمانە چارەسەریان چییە؟ بەتایبەتی ئەو ڤیدیۆیانەی کە بەرهەمی خۆمانن. ڕاستەکە یعنی هەنێک کات لەگەڵ خۆتا زۆر جار تووشی ئەو مشکیلەیە بووین وتومە کاکە بە کەڵک نایە توتە ناچارین ئیتر بە شێوەیە دەبریەکەین quality ڤیدۆکان دەستکاریەکەین تر حلێکی بۆ دۆزینەوە کە یعنی گونجاو بێ بۆ سەر شاشە و زۆر جار ئەو وێنانەی کە ئێمە تۆمارێکەین ئەو خەڵکە بە ئێمە ئەڵێتەوە بە تۆ ناڵێتەوە تۆ سرێشە لە کۆڵە بێتەوە باشە لە یۆرۆوە لە ئیشکردن لە ڕۆژانی بەتایبەتی سپۆرت مەگەزینە لەگەڵ هەردوو پێشکەشکاری هاوڕێم کاگاری کاک سەرکۆ چۆن ئیشەکانتان نەگونجا بە تایبەتی کە لە ماوەی ڕابردووە لانە ستایلێکی دیکە ئیشکردمان هەبوو بێت وایە ئیتر دەرهێنەر ئەوەیە ینی کە پێڵێن سەرکەوتووە بێ خۆ بگونجێنی لەگەڵ هەموو پێشکەشکارێ دەنگ کامێرا ڕووناکی ئیتر هەر هەموو یانێ بە خۆ بگونجێنی لەگەڵیانە تر ینی لەخوا بەزا بێ هیچ کێشەیەکی وامان توش نەبوو بەس ئیتر ئەوەیە جارجار هەر هین ڕوەیە کێشەیەک ڕوەیە بەس ئیتر ئێمە نایاڵین ئەوە دەرکەوێت خۆت لەگەڵ وەرزشا چۆنی؟ وەڵا خۆم تاکو پێش ئەوەی بێمە ناو سپۆر مەگەزینەوە زۆر باش نەبوو بەس لەوەتی هاتوومە تێرە ینی خەریکە وردە وردە ینی کاریگەریمان لەسەر دروست کردووی ئەڕوەڵا زۆریش وەکو خۆت یاریکردن و وەرزشکردن یاوەخود بینەر بینینی یاریەکان ئێستا زیاتر یاری وەرزشە ناسی خەڵکە کەسایەتەکانە ناسی بەس خۆت کەمتر وەرزشەکە یا کاتی ئەوە بە بۆنەی دەوام و ئیش و تر سەرقاڵیەوە کەم وەرزش ناکەین من نامێ زیاتر لە کاتە بگرم بچیتەوە بۆ کارەکەی خۆ سپاس دەکەم سپاس بۆ ئامادەبوونت و لەش ساغ بێ و هیواداری کاری باشتر بکەین بێکەوە زۆر سپاس لەگەڵ تۆیش سپاس بمێنەرەوە با من بابەتی سێیەم لەسەر خۆبەخشەکانە. لە یۆرۆی 2024 16,000 خۆبەخش کاریانە کرد، بەڵام هەر ڕۆژێک ئەو شارەی یاری تیا بۆیە خۆبەخشەکان لەو پەڕی سەرقاڵیا بوون. لە دوای تەواوبوونیان یاریەکانی قۆناغی چارەکی کۆتایی یاخود قۆناغەکانی تر کە ئەو شارە یاری تیا ناما خۆبەخشەکانیان کۆکردەوە ئاهەنگیان بۆ سازەکردن و بە چالاکی جۆراوجۆریان بۆ کردن ئێوەش بینەری بەشێکیان بن. Hallo und herzlich willkommen in Stuttgart. Ich hoffe, es Ihnen hier gefällt es hier super. Kommen Sie bald wieder und auch nach der EM ist hier sehr schön. Again, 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 again. لەناو یاریگای شتوتگاردا خەڵکێکی زۆر و خۆبەخشێکی زۆر هەیە یەکێک لەوانە ئەم کچە کوردەیە کە بەدیمان کرد سڵاو ئەمەوێ وەکو کچە کوردێ باسی کاری voluntary بکەی لە شتوتگارد. بەلێ رۆژ باش ناڤێ م ژینە باژارێ قامشلۆ تربەسپیێ ئەز volunteer ئیرۆ رۆژا داوی بوو جەمە ئەز لە بەشی airport ێ من کار دکر و لڤێ دێ لە ستادیۆم VIP و گەلکی کێف خۆش بوون ئەوە رۆژا داوی بوو بەس بە شکستی ئەڵمانیا بەلێ زۆر زۆر ئەوە گەلەک خۆش بوو ئیرۆ گەلەک خۆش بوو گەلەک باش لەیستن ئەوە حەز. ئەز بینیم لە نزیک بالاک و ئەوان وێنە دەگرت ئەوە مایکل بالاک مایکل بالاک a win today. زۆر سپاس هیوای سەرکەوتن دەست خۆش ساعت خۆش زۆر سپاس. خۆبەخشەکان لێرە زۆرن ئەمڕۆ کۆتا ڕۆژیان بوو کە لە شتوتگارت کار بکەن ئەم کچە کوردە زۆر دڵخۆش بوو بە بینینی مایکل بالاک و بە کارەکەی خۆی لێ. لە ناوچەی هاندەرانی شاری شتوتگارت بە ڕۆژێ پێش دەستپێکردنی قۆناغی چارەکی کۆتایی بە تایبەتی یاری نێوان ئیسپانیا و ئەڵمانیا لەم جێگەیە ئاهەنگێک ساز کراوە بۆ خۆبەخشەکان. خۆبەخشەکان لێرە بۆ ماوەی چەند خولەکێک بە ئەو گۆرانیانەی کە بۆیان ئێدرێ دڵخۆشی خۆیان دەرەبڕن و دانس و ئاهەنگی خۆیان. لە زۆر لە یاریگاکان کە خۆبەخشەکان ئەبینین ئەبینین کوردیش لە ناو خۆبەخشەکانایە، ئەم گەنجە کوردە ئەمەوێ قسە لەسەر کارەکەی بکات و تا چەند دڵخۆش بووە بە کاری خۆی. سڵاوت لێبێ. سلاڤ ڕێز. ناوێ من بروسکە ئەز تەمەنێ من 25 ساڵێ مە ئەلڤێ دەرێ لە ئەلمانیا لە باژارێ ئێسن دێم ئەز خۆ لەڤێ دەرێ خۆ ئەز volunteer م ئەز volunteer کار دکم ئەز ئالیکاریێ وەک یەکی کورد ئەز ئالیکاریێ بە هەموو وڵاتێ چ ملەتێکیش هەموو وڵاتی تێ ئەلڤێ دەرێ مە وەز ئالیکاریێ دوار دکم. Hin dabei und hast beim Sitzfußball mitgemacht. Sagst du mir mal so nebenbei. Großen Applaus hier, mein Lieber. Wie heißt du? Special Olympics Team NRW, großartig. Ich will gleich erstmal auf die Mann hier auf mein Blick, mein Lieber. Wirklich. Stehst du einfach hier und sagst mir das so. بەدەر لە ئەو بابەتانە وەکو وتمان سەربازە ونەکانی پشتی کامێرای کورسات و پشتی ئەوەنی کە دەرەکەون لە سپۆرت مەگەزینە میوانداریەکرێن شەپۆل عمر ئەندازیاری دەنگ و کارمەندی بەشی دەنگ لە کورسات یەکێکی دیکەیە لە میوانەکان شەپۆل بەخێر بێی من ئەزانم تۆ زۆر حەز لە وەرزشە و زۆر دڵسۆزی و لە یۆرۆشە لە کوپا ئەمریکاشا زۆر زۆر ماندوو بووی هەتا بەرەبەیان نەمایتەوە بەخێر بێی. قوربانم سپاس بۆ میوانداریەکە و کاک کاروان گیان. سپاس بۆ ئێوە کە هەمیشە ماندوو بن بە ئێمەوە ئامادەکاریەکان دەنگی ئێمە جا با لەو کێشەیەوە دەست پێ بکەین کوێستانە باسمان کرد ئەو ڕۆژێک کە داخڵ بووین ئەمان ویست کێشەی دەنگمان هەبوو کێشەکە لای تۆ بوو یا لای منەوە بوو؟ وەڵای ئێستا نەزانراوە کێشەکە لای کام لای بەس کێشەکە وازم لای تۆ بوو چونکە ئاشکرای کەم. مایکەکە و مشکلەیەکی تیا بوو هەستەکەم کێشەکە لای منەوە بوو. وانە نازانم وتم قەینا با 50 بە 50 بێ. باشە شەپۆل ئیشەکانی یۆرۆ کوپا ئەمریکا لای تۆ چۆن بەڕێوە چوو؟ خۆی فیستیڤاڵی گۆڵ ینی شوێنێک بوو ینی کەشێکی تایبەتی هەیە بە ئەو کەسانی کە هاتن بۆ سەیرکردنی یاریەکان لەوە خۆشتر بوو بڵین لە کافتریا لە شوێنێک شوێنێکی داخراوە سێری بکەی ینی بە تایبەتی یاریە گرنگەکان کە هاندەرێکی زۆر ئامادە یاریەکانە بوو واستەکە کە لە یاریگاکای ینی هیچ جیاوازێکی نەبوو لەگەڵەوەیە بۆ ئێمەش خۆشتر بوو کە ئیشمان ئەکرد یانی ئەوە نەبوو بێتاقەتی دامانگرێ یان شتێ چونکە ئێمە حساب کە جاری وایە سەعات 10 یاریەکان ئەگەر حەوت بوایە حەوت دەماینەوە تا نۆ یاری بوو دوایەوە سەعات 10 تاوەکو دوانزە دیسانە کوپا ئەمریکا دەستی پێکردەوە یانی ئەگەر ئەو جۆش و خرۆشەی هاندەرەکان نەبوونایە مەش خۆ دەزای لە ئیشە بێتاقەتی دادەکرێ بەڵام ئەوە بوو باش کەشێکی جیاواز بوو زۆر زۆر خۆش بوو و توانیشمان هانی لەخوا بەزیابێ ئیشێکی زۆر زۆر ڕێک پێک و جوان بەو خەڵکە پیشان بەین. باشە بێگومان لە ئیشی قەرەباڵەغیە زیاتر هەندێک جار کێشەی دەنگ دروست دەبێ بە تایبەتی بۆ ئێوە و کێشەی لای ئێوەیە هیچ ڕوبەڕووی کێشەیەکی وان نەبوونەوە و چۆن هەوڵتانە چارەسەری کە بە تایبەتی بۆ میوانانەی کە ئێمە میوانی بیانیمان هەبوو خۆتان نەزانن کە میوانی بیانیمان هەبوو ڕاستەخۆ بێ کاری وەرگێڕانیشی بۆ بکەن. ڕاستەکەی پێشەوەی کە هەموو ئەو شتانە بکرێ ئێمە بڵێین ئیحتیاتی خۆمان خستبوو بۆ شتانە و میوانێکی بیانیشمان هەبوو کە ئەبوایە ڕاستەوخۆ سەوتەکەی کرایەتەوە بە کوردی بۆ بینەران تاوەکو بزان ینی بۆ میوانەکانیش تاوەکو ئاگادار بن کە چی ئەڵێ یەکسەر ئێمە هەر لەو شوێنی خۆمان کۆنترۆڵ لەوێ کە میکسەرەکە و هەموو شتەکانمان داناوە لەگەڵیشیا و کەسی کە وەرگێڕانەکەی بۆ کرد بە ڕاستەوخۆ لە تەنیش خۆمانەوە بوو بۆیە ئەگەر خەلەلێ شتێکی بچووک ئەگەر دروست بووە لەو دەقەیە ڕاستەخۆ چارەسەرمانە کرد ئەگەر سەوت کز بووە یان سەوت بەرز بووە ڕاستەخۆ چارەسەرمانە کرد نەمانەویست زۆر زۆر بەسەریا بخایەنێ بەڵام بەخوا بەزیابیشەکە زۆر باش ڕۆشت و توانیشمان ئیشی ڕاستەوخۆ خۆشە یا تۆمارکراو؟ وەڵی دایمە من ئەڵێم ڕاستەوخۆ چونکە تۆمارکراو خۆش دەزانی کێشەی زیاترە؟ کێشەی زیاترە ئەڵێی سەعاتێکی پێچێ بێ بە دوو سەعات ئەبێ بە سێ سەعات نازانم یعنی قسە خۆشم لەوە تێنەگەیشتم کە ڕاستەوخۆ بێ ئیشەکە یەکسەر ئەڕوا بەس کە خەلەل دروست نابێ خەلەل دروست نابێ بەڵام کە تۆمار کراو بێت ئیتر من حسابی سەعاتێ ناکەم دایمە حسابی دوو سێ سەعات زیاتر ئەکەم چونکە خەلەل دروست دەبێت جاری وایە پێکەنینە شتێکە ڕۆیا لە کاتی ئیشە. ئەمانە ڕووی نەیا لێرۆیە؟ لێرۆ هیچ شتێکی خراپ ڕووی نەیا هەموو ئیشەکانمان بە مەزبووتی ئەنجام گەیا بەڵام هەموو شەویش بەر پرۆگراممان هەبوو هەتا سپۆر مەگەزینیش. ڕاستە خۆتی لێنەبووی بەس کاک سەرکۆ و کاک ئاری توانیان بەرنامەکە بکەن و هەم لە وێش لە دوای یاریەکان جگە لەو یاریانەی کە چووە دەقەی 120 و زیادکراو بەرنامەکان ناکرا گینا لە دوای هەموو یارێک شیکردنەوە و ئەوانە باشە با بەرەو کۆتای ڕوون لەگەڵ تۆیان باسی کوپا ئەمریکا و چەند شەوی ئاخیر کەین کە تا بەرەبەیان ستافی کورسات لە کارگەی کللتوری بوو و لە خزمەتی ئەو هاندەرە ئەزیزانە بوو. کوپا ئەمریکا خۆی دەزانین یەکەمەوە چەند یاریەکمان ینی پەخش نەکە لەبەرەوەی کاتەکەی گونجاو نییە بۆ ئێرە خۆ دەزانین فەرقمان زۆر زۆرە چەند یاریەکی قۆناخی کۆپەڵەکانمان پەخش کرد لەوێ بە تایبەت یاریەکانی ئەرجەنتین یاری کۆتایی ئەوە بووتر ینی وەکو سعات دەیەکەوە بوو هاندەرێکی زۆر زۆر ئامادە بوو بەس کێشەومان بۆ دروست بوو سەعات سێ بوو تیان سێ و چارەک وتیان سێ و نیو دیسان بوو چارەک بۆ چوار یاری چوار و نیو دەستی پێکردو یانی تر خۆشمان هەمووی کوژا بووینەوە سەعات هەشت ڕۆشتوینەتەوە جگە لەوەی کە یارەکە دواخراوە چوە دەقەی کاری زیاکراویشە ئیتر باش بوو گۆڵەکان کردە چۆ بەڵام کەشێکی زۆر جیاواز ئێمە بینیمان کە لە کۆتایەکەیە لەگەڵ سرودەکەی کورساتە هەموویان بێکۆ خۆشیان دەرەبڕی. خۆی کورسات دایمە کۆکەرەوەی هەموو چین و توێژ و گەنجان بووە لەو بۆنانەیە و لە کۆتاییشە کە سرودی کورسات لە ئیرەوە خەڵکەکەش سوپاسێکی زۆریان بۆ کورسات دەبوو کە بە درێژایی کوپا ئەمریکا و یۆرۆش توانیان ئەو کەشە بۆ خەڵکە ببەخشن و شوێنێکی خۆش و فیستیڤاڵێکی جوان و بێ هیچ کێشەیەک و سوپاس بۆ هەموو لایەکیش دەستی تۆش خۆش بێ ماندوو نەبی لەو هەر وەکو گەنجێک کە لە کورسات ئیشەکەی لە دەنگە ئەمەوێ سوپاست کەم کە لە سپۆرت مەگەزینە هەمیشە ماندووی بە بەرنامەکەی ئێمەوە. قوربان و کاک ئارمان گیان ئەوە ئەرکی سەر شانمانە و بەیەکەوە هەموومان زۆر سپاس کارێکی جوان ئەکەین. لەگەڵمان بمێنەرەوە با لەگەڵ بینەرانە بینەری گەشتی تیمی کورسات بکەن بە شەمەندەفەر لە ئەڵمانیا بۆ میونشن بۆ بینینی لێکێک لە یاریەکان ئەو گەشتە ببینن. ساڵتان لێبێ ئەم کاتەتان باش ئەمڕۆ قۆناغی semi final لە یۆرۆی 2024 دەست پێکا بە ڕێگاوەین بۆ شاری میونشن یاری نێوان ئیسپانیا فەڕەنسا لەوێ بەڕێوەچێ خۆتان زانن کورسات نیوز هەمیشە لە ناو بۆنە وەرزشیە گەورەکانی جیهانە ئامادە بێ بە شەمەندەفەر لە دۆسلدۆرفەوە بۆ ماوەی پێنج کاتژمێر هەتا گەینە میونشن پێویستە چەند کاتژمێرێک پێش ئەوە ئێمە ئامادەکاریەکان بکەین کە سەعات نۆی شەو بەکاتی ڕاستە ئەوروپا یاریەکە دەست پێ دەکات. زۆر نییە زۆر. ڕۆژنامەکان لە ئەڵمانیا باس لە شکستەکەی ئەڵمانیا کەن و باس لە ئەو ئاستاکەن کە ئەڵمانیا پێ دەرکەوتو بەڵام هاندەرانیان پێیان وایە ئیسپانیا مادەم لە ئەڵمانیا بردوێتەوە ئەتوانێ ببێ بە خاوەنی نازناوی ئەم یۆرۆیە. بەردەوام ڕۆژانە باس لە ئاستی هەڵبژاردەی ئەڵمانیا ئەکرێ و باس لە ئاستی ڕاهێنەرەکەیان ئەکرێ. تۆنی کروس کە دواهەمین یاریەکانی لێرە ئەنجامما هەمیشە لە ناو ڕوپەری ڕۆژنامەکانە بە وێنە و بە زانیاری لەسەری باس ئەکرێ ئەمە پێم وایە گۆڤاری کیکەرە گۆڤاری کیکەرێکێکە لە گۆڤارە بەناوبانگەکانی ئەڵمانیا کە لێرە هاوڵاتیانی ناو شەمەندەفەرەکە و لەسەر شەقامەکانی ئەبینن کە گرنگی بە خوێندنەوەی گۆڤارەکان هەن ئیسپانیا فەڕەنسا یەکێک لە یاریە بەهێزەکان یاری کۆتایی پێشوەختەیە لە میونشن ئەمڕۆ قەرەباڵغێکی زۆر بەخۆوە ئەبینێ بۆیە ئێمە پێشتر حسابی خۆمان کردووە کە تووشی ئەو قەرەباڵغیە نەبین لە نزیک یاریگاکە لەوێ بەردەوام ئاگامان لە جموجۆڵەکان و ئامادەکارەکان و چوونی هاندەران بێت. ڕۆژی چوارشەممەش یاریکی دیکەی قۆناغی پێش کۆتایی بەڕێوەچێ، لەوێش دیسانەوە هەڵبژاردەی هۆڵەندا لە semi final لەگەڵ ئینگلتەرا یارییەکە. ئەم دوو یارییە دوو لایەنی یاری کۆتایی پیشانێن. هەمیشە زانیارەکان لە کوردساتەوە بە ئێوەی خۆشەویستەکە. ئێمە بەردەوام بین و نزیکی نیو کاژمێر بۆ 40 خولەکە بێ بە ڕێگاوەین لەگەڵ هاندەرانە لەگەڵ ئەوانە قسەمان کردووە کە لەم شەمەندەفەرەیان بەشێکی زۆری بێگومان ئەڵمانین باس لە سەرکەوتنی ئەمڕۆی ئیسپانیاکەن بەرامبەر بە فەڕەنسا. سپاس بۆ ئێوە هیوادارین چێژی لێ بینن و لە دوای یارەکانیش کۆنفرانسی ڕۆژنامەوانی و پێش یاری هەمیشە ئەچینە ناو وەکو تاکە میدیای ڕێگە پێدراوی هەرێمی کوردستان و عێراق بۆ وەرگرتنی لێدوان لە ڕاهێنەر و یاریزانانی تیپە گەورەکانی جیهان. نزیکەی 20 خولەکە لە ناو شەمەندەفەراین بۆ شاری میونشن، ئەم 20 خولەکە تێپەڕیوە چەند هاندەرێکمان بینیوە کە باس لە ئەوە ئەکەن کە ئەوانیش گەشت دەکەن. بۆ میونشن بۆ بینینی یاری ئیسپانیا فەرەنسا چەند هاندەرێکی ئەڵمانی ئیسپانیان ئەپاڵاوت بۆ بردنەوە لە فەرەنسا و بەدەستهێنانی نازناوەکەش لەبەرئەوەی ئەڵمانیا بەوانی دۆڕانوە. بەردەوام بین لە گەشتەکەمان تا ئەگەینە میونشن. ڕێگاکەمان دوورەوە سێ سەعاتە بەڕێوین هێشتا هەر نەگەشتوین پێویستمان بە کافێیەکە. سەعات 8:20 دەقە لە دۆسڵدۆف ئێستا 1:15 خولەکە گەشتنە میونشن خەڵکە بینین هاتوون بۆ میونشن بێگومان بۆ بینینی یاری نێوان ئیسپانیا و فەرەنسا ئەمەش هاندەرێکی ئیسپانی. لە ناو یاریگا یاخود لە دەرەوەی یاریگا لە کاتی تەواوبوونی یاریەکانە ئەو هاندەرە دڵخۆشانەمانە بینی بەلایەنەوە کەشێکی جیاواز بوو مایکی کورساتیان وەرەگرت و گۆرانیان بۆ وتین وەکو ئەم چەند هاندەرە کە بە مایکی کورسات نیوزەوە گۆرانی ئەڵێن. Take me home. Just don't let me home. Just don't wanna get away. Oh, I stay here, drink all of it. Please don't take ئەوانەی کە لە ڤیستیڤاڵی گۆڵ بەشدار بوون وێنەیان لە سۆشیال میدیای کورسات بڵاوبۆوە هەمووی کاکە بیرەوەر زاهیر ئەیگرت کە میوانی سپۆرت مەگەزینە. کاک بیرەوەر بەخێر بێی. زۆر سپاس دەکەم کاک ئارام. وێنەی زۆرە گرت و ڤیدیۆی زۆرە گرت و لە سۆشیال میدیاش ئەمان بینیەوە وەڵا وێنەی منی هیچ یان نەبوو بیرەوەر. گلەیی کاک ئاروان تۆ لێرە خۆم لێرەش نەبوو. بەخێر بێیتەوە. زۆر سپاس. قوربانم زۆر سپاس دەکەم مەمنون. قوربانم زۆر بەخێر بێن. ئەمەوێ باسی ئیشەکانی یۆرۆ بکەیت و لە ڤیستیڤاڵی گۆڵ کە هەمیشان بینی تو یاری نابینی بەس خەڵک دەبینی. نەوەڵا. وابوو؟ زۆر سپاس دەکەم کاک ئاروان سپاس بۆ ئەم دەرفەتە. ئەوەی ڕاستی بێ ئێمە وەک سۆشیال میدیا پلانی تایبەتی خۆمان هەبوو وەکو هەموو فێستیڤاڵەکانی تر وەکو هەموو بەشەکانی تر ڕۆژانە کە ئەچوون بۆ فیستیڤاڵی گۆڵ من وەک سۆشیال میدیا چوم photographer یش ئەین تەواوی فۆتۆکانی ناو سۆشیال میدیا بڵاومانە کردەوە چۆن فۆتۆکانمانەگە یەکەم جار نیوەی game ی یەکەم تەواو بوو ئەتی فۆتۆکانمان یان ئەناردەوە بۆ سۆشیال میدیا بۆ برادەرانی ئێرە دەستی هەموو لایەکیان خۆش بوو بەڕاستی زۆر زۆر ماندوو بوو ئەمە ناردەوە بۆ ئێرە یان ئەوەی کە خۆمان لۆگۆمان لێدا لێ و بڵاومان نەکردەوە ئەتر ئەوەی ڕاستی بێت ڕۆژی وا هەبوو ئەوەندە قەرەباڵغ بوو ئەتر ڕێمان نەبوو بڕۆین ڕسمەکان یان بیگرین یان بینەوە بڵاوی کەینەوە تر بەڵام بەڕاستی ئەوەی بڵێ چێژێکی تایبەتی هەبوو ینی فستیڤاڵی گۆڵ کورسات هەمیشە کاری جوان جوان و جوانترینی ژەکات ترەمە ژێکی بوو لە کارە زۆر زۆر جوانەکە بیر نایە ڕۆژی چەند ڕسمە گرت بە نزیکی؟ وەڵای ئەوەندەی کە سەیری folder ەکەم کردبێتەوە بەخوا بڵم ڕۆژی لەوانەیە 200 300 ڕسم گرتووە 200 300 بەڵام ئەو پەڕ هەمووی ئەوەی کە بۆ ئەرشیف هەڵمانەگرتەوە ئەوی تری بۆ بڵاوکردنەوە 15 ڕسم 20 ڕسم پەڕێک ڕۆژی وا بوو دە ڕسم لە جوانەکان هەڵمانە بژارد و ئەوەی تریش بۆ ئەرشیڤی ساڵانی داهاتووی خۆمان بۆ ڕەکلام بێ بۆ ئەمانە بێ بڵاو کەس داوای نەکردیتەوە وێنەی بۆ بنێریتەوە؟ بەرەوەڵا زۆر زۆر ئێستا تۆزە لەوە پێش کە لە سەر کۆمپیوتەرەکەم لە سۆشیال میدیا نامەیەکم بۆ هات برام ئەتوانی ئەو ڕەسمە بۆ بنێریتەوە وتم بە سەر چاو تۆزێکیکە بۆ دەنێرم. یانی خۆت فەیسبووکی خۆت یاوەتێ یا نا ڕەقەمەکانیان لێ ئەساندم یان خۆی نامە بۆ page ەکان نێرن یاخود زۆر زۆر نامە دێ یانی تا ئێستا بڵێم دە نەفەر زیاترم بۆ هاتووە کارمەندەکانی خۆشمان ئەو ڕەسمانە بنێرە ئەڵێم بە سەر چاو بۆیان نێرمەوە لە خزمەتیانە. لە بە تایبەتی لە کاتی تۆمارکردنی گۆڵا بەڵێ. زۆر جار ئەو وێنانە ئەو گرتانە کاریگەری زیاترە وایە بە لە کوێیە پلانێ بۆ دانا خۆ نازانین کەی گۆڵ ئەکرێ بەڵام چۆن ئەمە دەسەکەوت چۆن لەم کاتەیە ئامادە ئەبیت؟ ئەها، و ئیتر ناڵم ڕۆژی وا بوو قەرەباڵە بوو کەمترەمان توانی ئەو لەقتانە بگرین بەڵام ئەو کاتانەی تر ئەچوومە پێشەوە تقریبا نیو سەعات جاری وا بوو بە چارەک بە نیو سەعات 45 دقە ئەوەستام. بەس بۆی کە تیکێکی ئەو گۆڵم دەست پێ ینی لەو شوێنی خۆمان ناوەستم لێ گۆڵیشی تیا ناکرا. گوزاری ئەو گۆڵیشی تیانە ئەڕۆشتم گۆڵەکە ئاکرا ئەتر شانس نەبوو مەجبور لە دواوە بیگری. باشە بێگومان کاری فۆتۆگرافی کارێکی زۆر خۆشە و چێژێکی زیاتر ئەیاتێ و چێژێکی جیاوازە بەڕاستی من دڵنیام تۆ یاری نەبینیوە وایە؟ هیچ یاریەکە بینیوە؟ هیچ یاریەکم نەبینی بەڵام خۆم لەوەی کە هاندەری ئەرژەنتین بووم ئەو بەیانە تقریبان سعاتی هەشتی بەیانی ڕۆشتینەوە ئەو یاریەم بینی کۆتاییەکەی ینی ئەوەندە هیلاک بوون ڕسمەکانم بڵاو کردێت دانیشتم سەیری یاریەکەم کرد کە بینی ئەرژەنتین بێتێتی هیچ هیلاکیەکم نەما. زۆر بۆ کارمەندانی کە لە کوپا ئەمریکایە لە کاتی ئەمایتەوە خۆت باسەکەی ماندووبوونێکی زۆر ماندوو لەشتان ساغ بێ. وێنەکانی ئەو بەیانە جیاوازتر بوو لە وێنەکانی تر کە بە شەوان نەگیرا ڕووناک بووەوە. خۆی وایە تاکو ڕووناکی زیاتر بێ light ت زیاتر بێ وێنەکە جوانتر دەرەچێ. ئەو بەیانیەش بڵێ هەم عادەتەن وایە ئێواران و بەیانیان زوو وێنە لەبەرەوەی light ێکی زۆر soft ی هەیە زۆر نەرمی هەیە و کاتە وێنەکان جوانتر دەرەچێت زۆر زۆر جوان دەرچێت. من دووبارە بەخێراتنتەکەم ماندوو نەبوون دەستی ماندوو نەبوونتان وشم سپاس کە بەشدار بوون لە باش بەڕێوەچوونی یۆرۆ کوپا ئەمریکا و فێستیڤاڵی گۆڵ. دەستی هەموو لایەکتان خۆش بێ قوربانت زۆر سپاس. هەر وێنەیەکی ئێمەش لا بەدوای بمام نێرێ. بەسەر چاو بەسەر زۆر سپاس قوربانت. باشە بەڕێزان بابەتی دیکەمان ماوە بەڵام پشوویەکی کورت وەرەگرین و دواتر میوانی دیکەش دێتە ستۆدیۆ. دووبارە سڵاوتان لەبێ لە یۆرۆی 2024 ئەڵمانیا ئامادە بووین ئەوەی لە دەرەوەی یاریگا بینیمان ئەمانەوەیە ئەوانەتان بۆ باسکەین قەرەباڵەغی هاتوچۆ و کێشەکانی شەمەندەفەر لە ئەڵمانیا زۆر زۆر بوون، ئەو ڕۆژانەی هەر شارێک یاری تیابوایە شەمەندەفەر دوا ئەکەوت، یاخود لە دوای یاریەکان هاندەران کە یاریگایان بەجێ هێشت ئەبوایە ماوەیەکی زۆر بە پێ بیان بڕایە تا گەشتە وێستگەی شەمەندەفەر یاخود چاوەڕوانیەکی زۆریان بکردایە تا پاسەکان و ئۆتۆمبێلەکان هاتن بۆ گواستنەوەیان و چەند وێنەیەکمان بۆ تۆمار کردوون. هاندەران سەرەیان گرتووە بۆ ئەوەی بچنە پاسەکانەوە و بگەڕێنەوە بۆ سەنتەر. لە یەکێک لە یاریەکانی هەڵبژاردەی ئیسپانیا لە یۆرۆی 2024 کە بوو بە پاڵەوان، گۆرانیبێژێکی بەناوبانگی ئیسپانی ئەلماکۆر لە ناو یاریگا ئامادە بوو. چووینە لای لەوێ داوامان لێ کرد کە یەکێک لە گۆرانیە بەناوبانگەکانی خۆیمان پێشکەش کا، ئەویش کۆپلەیەکی پێشکەش بە کوردسات کرد. I'm, I'm Betaye, the song is called Brillos Platino. In English it's Platinum Glitter, it's Brillo Platino, Brillo Platino. لە شوێنی کۆبوونەوەی هاندەران لە میونشن چەند چالاکیەکی جیاواز و سەرنجڕاکێش بەڕێوەچوو، لە یەکێک لە چالاکیەکانە بەشداریمان کرد، ببینن بزانین ئەو چالاکیە چی بوو. ئەسپانیاکەن سەرنجتان ڕاکێشم بۆ چالاکیەکی دیکە کە هەر لێرە ئەنجامەدرێ کە خەڵکێکی زۆر هاندەرێکی زۆر لێرە کۆبۆتەوە بۆ بینینی freestyle ی ئەم وەرزشکارە بە تۆپ. لە هەموو جیهانە ئەم جۆرە چالاکیانە ئەنجامەدرێ ئەمەش یەکێکە لە بەهرەمەندەکان کە لێرە سەما کا بە تۆپ. کۆنترۆڵی تۆپ لەلایەن ئەم نمایشکاری تۆپەوە. ئەمە یەکێکە لە نمایشە سەرنجڕاکێشەکان کە لە شوێنی کۆبوونەوەی هاندەران لێرە هەمیشە ئەنجام ئەدرێ. بەڕاستی سەمایەکی جوان بوو. من ئەگەر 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 ڕێگەم بن نزیکمەوە ئەمەوێ منیش لەگەڵیا هاوبەشی بکەم. Can you give me? Can you give me ball? Yeah. داوای لێکەم کە تۆپەکەم باتێ لە دقەیەک بۆستە با منیش بزانم ئەتوانم وەکو ئەو جوانە. منیش ئەمەوێ ئەو Thank you very much. تۆزێ لیاقەمان دابەزیوە. ئەمە یەکێکە لە نمایشەکان کە خەڵکێکی زۆر لێرە بینەری ئەم نمایشەن. ئەمەوێ زیاتر سەرنجتان ڕاکێشم و من بەجێتان ئەهێڵم. سوپاس. سەربازێکی ونی دیکەی کورسات وێنەگرەکانن کە بە دەستخۆشیەوە بۆیان زۆر ماندوون و لە یۆرۆ کوپا ئەمریکاش هەمیشە ڕۆڵێکی کاریگەریان هەبوو. بەرزان شاکر یەکێکە لە وێنەگرەکان کە میوانی سپۆرت مەگەزینە. کاک بەرزان سپاس بۆ ئەو ئیشانەی کە هەمیشە بۆ ئێمەیەکەی هەمیشە بە جوانی ئێمە دەرەخەیت. سپاس بۆ تۆ کاک کاروان گیان، سپاس بۆ بەشی وەرزش بە گشتی کە زۆر زۆر هیلاکن. بێگومان ئێمە هەمومان بەیەکەوە هیلاکین، بە هەمومان بە هەوڵ و توانا و هیلاکی هەمومان ئەم کارانە دێتە بەرهەم و هیلاکی و ماندووبوونی هەموو لایەکی تێ. بێگومان دڵخۆشین کە خزمەتێکی جیاواز پێشکەشی بینەرانەکەین. لە ڤیستیڤاڵی گۆڵ کارەکان چۆن بەڕێوەچوو وەکو وێنەگرەکان؟ بێگومان کارێکی دەستەجەمعی بوو وەکو ستافی کورسات. دوای ئەوەش کورسات ڕێکخەری ئەم پاڵاوانێتیە بوو وەک دیارە شتێکی تازە نییە بۆ کەناڵی کورسات لە event ەکان event ەکان بە دڵنیایی کورسات یەکەم جار نییە کە شتی ناوازە و شتی جوان نەکات بەڵام بەلای خەڵکەوە شتێکی زۆر تایبەت و زۆر نامۆ بوو شتێکی دەگمەن بوو. یەک ڕوتین لەوێ ئەبینرا یعنی حەزمانە کرد هیلاکی هەرواز لێ بێنە حەزمانە کرد ئێمە خۆمان دایم لێ بین تەسەور ناکەی چەنە ڕۆژێک داوامیش نەبووە هەر هاتی داوامیش نەبووە ئێمە لەوێ بووین چونکە من وەکو خۆم هەم برادەرانیشم کە زۆربەی متابعی وەرزشین هەرێکە و هاندەری هەڵبژاردەیەکین ئیتر تاموچێژێکی هەبوو یعنی زۆر تایبەت بوو ئیتر لە هەموو ڕوویەکەوە. هەر لە ڕووی ئەمنیەوە شوێنێکی پارێزراو بوو هەم شوێنێکی کۆمەڵایەتی بوو یعنی بۆ عایلە و بۆ مناڵ و بۆ گەورە و هەمووی بەبێ جیاوازی هیچ چین و توێژێک و هیچ ڕەنگێک هەمووی کورسات هەمووی کۆکردبووە لەوێ شتێکی ناوازە بوو بۆ ئێمە بێگومان لە هەموو ئیشەکە کارگرانی و کێشە هەنێک کێشە دروست ببێت کێشانی کە بۆ کامێرەمان دروستە بێت چییە بە ئەمە زیاتر قەرەباڵغی شوێنەکە مامە کاروان قەرەباڵغی شوێنەکە زۆر جار ئەوە نەمانزانی مناڵێک لەبەر دەم کامێرەوە ڕایە کرد یعنی شوێنێکی ناڵم کراوە بوو یعنی شتەکە ئاسایی بوو ئەگەر ئەو شتەش ڕووی باە گوێمان نایە ڕاهاتوین لەگەڵ وەزعەکە بێگومانە بۆیە لەگەڵ کامێرەکان ئێمە ئامادە ئادایم سابت بووینایە یەکێ لێو بەدەم تەلەفونەوە یان لە ئەوە نییە تیپەکە یاری هەیە گڕوتینێکی هەیە ڕایە کرد بۆم سەر ئەو ڕایە کرد بۆ ئەو سەر ئاگیان لەوە نەبوو بکە بۆ نمونە بەرنمەیەک هەیە لەوێ ستۆدیۆ دوای بەرنمەکە ئەبێ بێنە پێشەوە. ئیتر ئەو حاڵەتانەمان تووشە بوو ئەومانە هێنا ئەومانە برد و ئیتر ئەم تۆپانەمان دانابوو کە شتێکی زۆر خۆش بوو یعنی دانیشی لەسەری سەیری یاریکەی لەوانەیە دو ساعت سێ ساعت هەڵنەسی کێشەوە نەبێ وەنە جەوێکی خۆشی ئایتە کاتی سەیرکردنی یاریەکە. بەڵام وێنەگرەکان هەمیشە بە پێوە بوەستن. ڕۆژێک تەسویرەکە تەواو نەبوو بوو هجومیان کرد هەر لەبەردەمە خافێر کە میوانە بیانەکەمان بوو لەگەڵ میوانەکانە پڕیانایە تۆپەکان هەر حەپەس پێک هەمووی جەوێکی پێکەنی ناوی زۆر خۆش دروست بوو لە کاتی تەسویرا بوو لە جەوەکەیە پڕیانایە تۆپەکان و هەریەکە تۆپێکی بەڵە بەڵە چۆ پەخشەوە ینیش تاوە نەبوو بەرنامە ئیتر دەسەڵات نەبووتمان دانیش لەگەڵ لە شەپۆلم پرسی کاری record یا ڕاستەوخۆ تۆڵێ چی؟ live ئەزانی بۆ live چکە بەڕاستی زۆر جار کەم کێشەیەکیش بێ ڕوا. نا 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 مەبەست ئەوە نییە تەرکیزت زیاترە یعنی هەوڵەی کەمترین غەڵەت بکەی ئەوە ئەگەر لە کاری record دا هەبواە هەموو ئیشێک زۆر زۆر سەرکەوتووە بوو لە کاتی خۆی دەست پێک لە کاتی خۆی کۆتایی هاو بەڵام تۆ خەمساردیەکە پێوە دیارە بێ کە وتیان بەرنامەکە record ە گوێ مێرێ ئەو شتە هەیە بتێ و نەتێ بەس کەوتی live لە پەخشای ڕاستەوخۆ هەمووی تەرکیزەکاتە سەر کارەکەی بۆی شتێکی غەڵەت نەڕۆ. یەعنی ئەو تەرکیزە واو لێیەکا شتەکە زۆر بە pro بە professional ی بڕوا بەبێ کێشە و کەم و کوڕی و نەبێ. باشە کێشەی کێشەی کامێرەمان لەگەڵ پێشکەشکارا چییە؟ زۆرە ئەوە ئەم تووشی بووم من تووشی بووم لەگەڵ ئەم وەزعی من لە بەرنمەیەکی لە ستۆدیۆیە بەڵێ ئێستا کێشەی تۆ لەگەڵ منا چییە لە کادرا چۆن بۆستم چۆن بجوڵێم ئەمانەم کێشانە چییە؟ ڕاستی ئەبێ تەنسیق هەبێ من بینینی من جیاوازە لەگەڵ بین تۆ خۆت نابینی جارێ من پێش هەموو کەس من تۆوە بینم پێش بینەریش ئەوێ نەگرتەوە بینێ تۆ یەکەم بینەری یەکەم بینەر تەنسیقی من لەگەڵ دەرهێنەری کۆنتترۆڵە زۆر زۆر مهمە جاری واش هەیە ئیتر مۆزوعی پرسیار و کۆمەڵە بابەتەکە لە بێژەرە کرێ لەوانە تەرکیزی لای مسەوەر نەمێنێ کە ئەڵم بێ زەحمەت ڕێک بۆسیان کورسێکەوە ڕێکەرەوە ئەکات ئەچێتە جەوەوە تۆ ئامادەنیت ئەو مەشغوڵیەتەیە ئەمە لە فێستیڤاڵی گۆڵا ڕوویا لەگەڵ میوانەکانە بە تایبەتی کە دەستیان ئەجوڵێن و شیکردنەوەکان و جوڵەی زیاتر هەیە؟ بە حوکمی ئەوەی شوێنەکە سابت بوو بەرنامەیەک تقریبا سێ شوێنی دیاریکراو بوو بۆ میوانەکان قورسیەکی وا نەبوو کامێرەکانمان سابت کردبوو ئێمەش بە بەردەوام لە پشتی کامێرەوەی نابێ کامێرە جێ بێڵین تەعامولمانە کرد لەگەڵیە ناتوانانی لە هیچ شوێنێک لە بەرنامەیە بە میوان بڵێ بێ زەحمەت لە کاتێک کە لە پەخشای بڵێ بێ زەحمەت ئەوە تۆزێ وەرە بەم لاوە تۆزێ ئاوا بکە تۆ چی کرد میوانە بێ خۆ هەلیکی تۆ تەعامولی لەگەڵ لەگەڵ پێشکەشکارەکە جیاوازە لەگەڵ پێشکەشکارەکەی جیاوازە زۆر جار کادر لای میوانە لەگەڵ میوانە قساکەی ئەو تەنسیقا توانی بە کۆنترۆڵ بڵێ چکە کۆنترۆڵ تۆ گوێ لە کۆنترۆڵە کۆنترۆڵ بە بێژەرەکە بڵێ خۆی ڕاست کاتوێن ئاوا بکە اعتیادی ئەگات. کاری کاری وێنەگری بە تایبەتی بۆ بۆنەیەکی وەرزشی بۆ خۆت هەر خۆت و ئەم کاک تاریقیش کە لێرە وەستاوە بە سپاسەوە هەردووکتان وەرزشکارن و حەزێکی زۆرتان بۆ وەرزش هەیە لە کوپا ئەمریکا و یۆرۆیە چۆن چێشتان لە یاریەکان بینی کاتێک تۆ ئیشەکەیت؟ من بەڕاستی ئەوە نییە من زۆر متابعی یاریم هەرچەند بەداخەوە چەند یارێکی بەهێزم نەبی لەوانەیە چکە لە هەمان کاتە من فۆتۆشمە گرت لەگەڵ کاک بیرەوەرە نەکات ئەومت ڤیدۆ بکە من با فۆتۆکانە بۆ بگرم زۆر فۆتۆم بۆ کرد ئیتر من چکە شارەزایم کە هجوومێک ئەڕۆی یان کۆرناڵە دروست دەبوو حەزەری خۆم مەکرد یەکسەر ئامادە بووم بۆی جوانترین حاڵەت وەرگرم باشە ئیتر زۆر کەسیش مشەجیعی وڵاتێک بووی تخوا ڕسمێکم بگرە ها حەزەکەم ئەموت مادام وایە هەڵسن جمهورەکە ئاڵاتان پێشتان پێ سەیری ئینەکەکەن تەشجیعەکەن بۆ تیپەکەتان حەماسەتێکتان با تیا بێ لەو کاتەیەتان گرم بەو شێوازانەش فۆتۆم گرتووە. باشە دوهەمین پرسیار ئیسپانیا و ئەرجەنتین دڵخوازی تۆ بوون؟ هیچیان. هیچیان. پێت وابوون کە هەردووکیانم بە پاڵەوان ئەو یۆرۆ و کۆپا ئەمریکا؟ ئیسپانیا بۆیە چووم بەڵام کەوتە خەلەلی فەەنساوە بۆیە سەرکەوە بەڕاستی کێشەکە فەەنسا بوو فەەنساش لەبەرەوەی ڕاهێنەرەکە بە شێوازێک یاری پێکردن کە هی ئەو فیرقەیە نییە. ئەمجارە کە بەرنامەی شیکردنەوەمان کرد کاک بەرزان لە پێش لە وێنەگریەوە یەت شیکردنەوە یاریەکە من لە خزمەتانە بۆ شتێک سپاسی تۆکەین ئەزیزی من ئەمەوێ سپاسی هەمووتان بکەم و بە ئینارە و بە برادرانی ڕووناکی بێگومان هەموو ستافی کوردسات هەموو ئەو ستافانی دیکە بەشی IT و هەموو بەشەکانی دیکەی کە برادرانی شۆفێران لە چێشتخانە ئەوەی کە لە ڤیستیڤاڵی گۆڵ لە یۆرۆ و کوپا ئەمریکا هاوکار بوو و کاری دەستە جەمعی بوو بۆ بەڕێوەچوونی باشترین فێستیڤاڵی گۆڵ کە هاوشێوەی ئەوانی ئەڵمانیا ئێمە لەوێمان بینی. سوپاس بۆ ئامادەبوونتان. زۆر زۆر سوپاس بۆ تۆش.